ئێمە جیازێکمان دروست کردووە کە ئاو ئاوی خواردنەوە بێتە جێگرەوەی بانزین بۆت نیە، بەڵام بە لیتر و نیوێک ئاو 1600 کیلۆمەتر پێ ئەڕۆی. بەنزین ئەمەنە گرانە وای لێهاتووە هاوڵاتیان پەنا بەرن بۆی کە ئاوی دەبە بکەنە ناو ئۆتۆمبیلەکانیەوە. ئەمە لەوانە پێو سەیر نەبێت لەبەری سیستمێک هێنراوەتە شاری سلێمانی کە ئەتوانی ئەم ئاوی دەبەی کە ئەیخۆیتەوە بیکەیتە ناو ئۆتۆمبیلەکەشتەوە بە شێویشی لێبەی. لێرە دکتۆر نامۆی لێیە ئەگەر فەرموویت ئێرە. چۆن دەبا ئەوە بۆکەیتەوە سەیاری و fuel pump ی نەوەستێ؟ بەڵێ ئێمە جیازێکمان دروست کردووە کە ئاو ئاوی خواردنەوە بێتە جێگرەوەی بانزین بۆت 30% یان 60% بەپێی داواکاری customer ەکە. ئەمام سیستمە خۆتان داتان هێناوە یاخود ئەوەیە کە پێشتر هەبووە؟ بەڵێ دەمێکە مرۆڤایەتی کار لەسەرەوە ئەکا کە ئاو بێتە جێگرەوەی سووتەمەنی و تا ئێستا چەند chemical ێک بەکاریە وەکو potassium hydroxide و sodium hydroxide و چەند مادەیەکی تر کە زەرەری لاوەکیان زۆرە و زیانێکی زۆریان هەیە. ئەوەی من دروستم کردووە هیچ زیانێکی نییە و zero risk ی هەیە بۆ سەر ژیانی ئەو کەسەی بەکارێنێ و بۆ سەیارەکانیش و بۆ بزوێنەریش. ئەوە لەسەر نووسراوە ئەم ئۆتۆمبێلە 60% بە ئاو کار دەکات. واتە ئەمە ئۆتۆمبێلێکی گەورەیە وازە ئەمریکیش ئەمە ئەمە 60% باو ئیش کارەکات. لە ئێستایا 60% باو کارەکات، بەڵام 30% هەمانە کە بەپێی داواکاری ئەو کەسەی کە ئەیەوێت ئەم خزمەتگوزاری بۆ دابنێ. ئەگەر پێشتر ئەم ئۆتۆمبێلە بە چەند مانگێکا چەنی بەنزین ویستووە، ئێستا کە ئەم سیستمەی بۆ دانراوە بە چەنێک بەنزین سەرف ئەبێ؟ تەبعەن ئەکەوێتە سەر بەکارهێنانی ئەو کەسەی کە سەیارەکە تا چەندێک بەکارئەیەنێ، بەڵام بە لیتر و نیوێک ئاو 1600 کیلۆمەتر پێ ئەڕۆی، 50% بۆ 60 بانزین کەمەکاتەوە و لە جێگەی ئەوە هایدرۆجین بەکارێ کە لە ڕێی ئەو ئامێرەوە دروست ئەکرێ کە بە پێی پێویست مەشینەکە تا چەندێک داوای کا و ئەونە هایدرۆجین بەرهەم یەت. ئەم ئۆتۆمبێلەیان چێ کارەکات لێرەیە؟ بەڵێ ئەم ئۆتۆمبێلە وەک خۆت ئەزانی. جارێ ماڵی ڕاکە ئەوە بووە بەستوانەتەوە. ئێمە بەستوومانەتەوە لەبەرئەوەی تێستی horse power ەکەی ئەکەین 12% تا 22 horse power بەرزەکاتەوە و جگە لەوەی کە سوودمەند نەبی لە بەکارهێنانی لە جێی بانزین. ئەمە ئۆتۆمبێلێکی دیارە زۆریشە لەسەر شەقامەکان، ئەمە چیتان بۆ کردووە؟ بەڵێ وەک خۆتەزانی MG بە جدی کێشەیەکی زۆر زۆری هەیە لە لەگەڵ بانزینا، چونکە هەم delco ی زۆرە، هەم هێزی کەمەکاتەوە، هەم ناتوانێ normal یان محەسەن بەکاربێنێ، پێویستە سوپەر بەکاربێنێ. ئەم MG کە هاتە لای ئێمە هەموو ئەو کێشانەی هەبوو، ئێستا یەک کێشەی نەماوە و بانزینی normal یش بەکارێنێ و پێم باشە قسە لەگەڵ ساحێبەکەیا بکەم. لەگەڵ ساحێبەکەیەتی. ڕاگە فەرموویتە ئێرە چەنێک ماوەی چەنێکە ئەم سیستمەو داناوە تۆ؟ تەقریبی مانگێک پێش ئێستا ئۆتۆمبێلەکەم هێنا بۆ ئێرە، کێشەی زۆر زۆری هەبوو، بە هیچ شێوازێ نەمەتوانی بانزینی normal ی بۆ بەکاربێنم و سەیارەکە قوتی نەبوو و کێشی نەبوو و کێشەی گەرمبوونی بزوێنەری هەبوو و خۆشتان ئەزانن ئێستا quality بانزین چ ترسێکی لەسەر شۆفێران دروست کردووە، بەڵام تەقریبی مانگێک پێش ئێستا هێنام بۆ ئێرە، ئەم سێرڤسانەیان بۆ ئەنجامام، ئێستا بانزینێکی ئاسایی بۆ بەکارێنم و قوتی سەیارەکەش لە چاو پێشترا زۆر زۆری فەرقە. واتە ئێستا سوپەر تێناکەی normal تێکەی؟ بەس normal. ئەی ئاو تێکردنەکەی؟ هیچ تەواو هیچ کێشەیەکی نییە. ئەی بەس ناوبەناو بێیتەوە ئێرە بۆ سێرڤس کردن؟ ناوبەناو ئەیهێنیتەوە بۆ سێرڤس کردنی ئێرە لەبەری شوێنێکی متمانە پێکراو و بێ ترس لە هەر شوێنێک بەنزینخانەیەک لەسەر ڕێگاکەت هەبێت توانی بەنزینی بۆ بەکار بێنی. دەستەکانت خۆش بێ دکتۆر ئەوەم پێ بڵێی ئەمە ئێستا delco لێ نیە ئەم سەیارەیە؟ نە delco لێیە و بە full تەبریدیشەوە بۆ هەر شوێنێک پێی ڕۆی ئاساییە و چەنێکیش بەکاری بێنی لە ڕۆژێکا ئاساییە. ئێوە چیتر ئەکەن لێرە چۆن خەڵک بزانێ کە. بەڵێ ئێمە هێشتا ئامادە نین بۆ کردنەوەی چونکە بە ڕاستی خەڵکانێکی زۆر سەردانمان ئەکا ئێمە ئامادە نین بۆ کردنەوەی تەقریبی 3 هەفتە بۆ 4 هەفتەی تر ئێمە بە فەرمی ئەیکەینەوە شوێنەکەمان. واتە جاران شوێنەکەتان نەکردۆتەوە؟ نەمان کردۆتەوە نەخێر. ئێمە بە واسطە هاتۆتە ژوورەوە؟ بەڵێ ئەمە یەکێکە لەوانەی حەزمان کرد سوودمەند بێت چونکە بە جدی MG کێشەیەکی گەورەی هەیە لێرە و لەگەڵ سعری بانزینیش خۆت ئاگات لێیە و لەگەڵ quality ەکەشیا. هیچ شتێک هەیە کە تۆ بزانیت ئەمە ئاوی تیا ماوە تیای نەماوە عەدادی هەیە؟ ویستم باسی ئەو بکەم ئێمە app ێکمان هەیە کە خزمەتێکی زۆر ئەکا بە جگە لە ئیشی ئێمە خزمەتێک ئەکا بە بەکارهێنانی لە کوردستان ئەویش یەکێ لەوانە کە ئەتوانی بزانی تا چەنێک live data ببینی تا چەنێک تۆ سوودمەند بی لە ئەو جیازی ناو سیارەکەدا دانراوە وەکو بڕی هایدرۆجین چەنێک لە ئێستاس لەو دەقا سەرفەکرێ ڕەبتە بە مۆبایلەکەتەوە ئیبینی بە live و گەرمی سیارەکەت و live service ی سیارەکەتە بینی و جگە لەوە ئێمە خزمەتگوزاریمان هەیە بۆ تای سیارە و چی کۆن بێ چی تازە بێ guarantee ەوەین تا 50,000 کیلۆمەتری تر نە پەنچەرە بێ نە ئەتەقێت هیچ کێشەیەکە نابێت. من مایەکە گۆ تای تازەم بۆ کڕیوە پەنچەر بووە. کێشەیەکی زۆر زۆر هەیە لێرە من خۆم یەکێکم لەوانەی کە زۆر توش بووم. ئەڵێ بڕغوو ئەباری لەسەر جادە من نازانم ئەم بڕغوانە لە کوێوە پەیا بێ لەسەر جادەیە. ڕاستەکەی بەڕاستی من خۆم توشی ئەوە زۆر زۆرە بم نازانم chance ەکەی منەوە دیارە تۆش و chance ەکو من وایە بەڵام ئێمە guarantee ەوەین بە هیچ شێوەیەک. پەنچەر نابێت تای سەیارەکەت و جگە لەوەش نەرمی تایەکە و کەمکردنەوەی سەوتی سەر جادەی ینی وەکو نووسیومانە looks like you drive on a cloud. ئێستا بە دیلکۆ لێنایە؟ بە هیچ شێوەیەک. با بۆ تێست بکەم زانین چونکە من هەر بینیومە کەچەی لێوەیە تەر. وەکو پێم جگە لەوە زۆر سەری بوو خاوەنەکەی زۆر happy یە لەگەڵی زۆر زۆر دڵخۆشە بەوە بەڕاستی و جگە لەوە حەزم کرد باسی app ەکەتان بۆ بکەم ئەتوانی خزمەتگوزاریەکی تایە کە بۆ هەموو کەسێک بێتە لای ئێمە یان یەتە لای ئێمە Carfax کە ئەتوانی بە خۆڕایی تۆ چەکی هەر سیارێک تێ بیکەی و ئۆتۆمبیلێک کە دامیان کردووە لە دەرەوەی وڵات. بەڵێ بەڵێ تۆ $10 ی تێچێ بچیتە هەر شوێنێک بۆت بکەن بەڵام ئێمە بە free خستومانەتە بازاڕەوە و جگە لەوە ئەتوانیت پاتریەکەت بێنیتە لای ئێمە پاتری کۆن چاکەینەوە بە سیستەمی AI کە پێویست ناکا پاتریەکە بە AI چاکەنەوە ئێوە؟ بەڵێ سیستەمی AI جیازەکەی خەیتە ناوی و پاتریەکەت بۆ تازە ئەکات و ئێمە guarantee دوو ساڵەینی و قیمەتەکەشی زۆر کەمە 25 دۆلار یا 20 دۆلار بەپێی حەجمی پاتریەکەی. یانی پاتری ناگۆڕێ لەمەودوا؟ پاتری ناگۆڕێ پێویست ناکا و خزمەتێکی زۆر زۆرە بۆ کوردستان و بۆ جیهان بەتایبەتی. پاتری لە پڕ وەستا و چەتاڵیان کردووین و دوو ئیسپانە کردوومانەتەوە گۆڕیومانە. نا پێویست ناکا ئەوە نەما. دەستتان خۆش بێ. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە تایبەتە بە دانانی سیستمی هایدرۆجینی واتە ئۆتۆمبێل بە ئاو ئیش بکات لە پاڵ بەنزیندا، ئەمە لەم سەنتەرە لە شاری سلێمانیدا دوو هەفتەی داهاتووە بەنیازن کە بیکەنەوە، بەڵام ئەمە سیستمە دایانێن تاوەکو نەجاتێ ببێ لە بەنزین گرانی لە quality بەنزینیش.